شەهاب، شەهاب، شەهاب! بەڵێ. ئەرێ بابە کە من بانگێ ناکەم دایمە لە ژوورەوە کەوتووی، کە بانگ دەکەم بە دە کەڕەتی نابی. دانیشە. بەڵێ. بەڵێ، بڵێ بەڵێ. بەڵێ. تێم بگەیەنە. بە قورعان ئەها سەیری کە تونێلەکەی پیرمام ئەزانیت؟ نەقڵ دەکەم بۆ تونێلەکەی پیرمام ئەگەر ڕاستم پێ نەڵێیت. چۆن چۆن چۆنی؟ نەقڵ دەکەم بۆ تونێلەکەی پیرمام. بۆ ئەوە ئەوەش تونێ ئەوە ئەوەیە؟ نا دایرەی لێ نیە بەس لەبەر هەتاوەکە لەبەر تونێلەکەیا بێ بوسوتێنم. بۆ؟ ئەی ئەگەر ڕاست جوابم نەیەیتەوە تێم بگەیەنە ئەم شتە چیە بەستوتانە؟ ئەو؟ ئا؟ کەمامە. ها؟ کەمامە. تەماتە؟ کەمامە. پەتاتە؟ کەمامە. لا حول تەماتە؟ کە؟ کە؟ مە؟ مە؟ مە. مە. کەمامە. کەمامە. بەڵێ. کەم هاتووی خەریکە فێری هین مەکە عەمرت نەمێنێ بۆ نازانم ئەڵێی کەمامە ئەڵێم بۆ بەسوتانە بە قورعان ڕاست جوابم نەیەیتەوە شەهاب بە کەسیا نەوێرم بە تۆ وێرم نەقڵەکەم بۆ بەردەم تونێلەکەی پیربا بۆ نەقڵ دەکەم ئەگەر ڕاست جوابم نەیەیتەوە دەی پێم بڵێ بزانم. بەخوا لە خۆشەویستی تۆ. بۆ؟ نامانەوێ تووشی ڤایرۆسی بی ئەمە تووش بووینە. لا حول ولا قوە ئەمیش نایڵێ ئەمیش نایڵێ خەریکە ئەو مێشکەم تێکەچێ باسە هەستە بڕۆ دەرەوە. بۆ؟ لا حول ولا قوە هەستە بڕۆ دەرەوە کاکە قەتڵێکم پێ مەکە بەم بەیانییە. چۆن؟ هەستە بڕۆ دەرەوە. کوێ؟ هەستە بڕۆ دەرەوە کوڕی لا حول ولا قوة الا بالله. چاوەڕێی قاوەکە بووم. خێر کورە پەیجەکان هەموو گەڕاوم نە باسی ڤایرۆسێکی تایە نە کەناڵێک ئەڵێ ئەم نەخۆشیە بڵاو بۆتەوە خوا ئەسڵی من شتەکە. سلام علیکم باش کاک لەتیف گیان. هاتی باوکە. خۆش بی سوپاس سەلامەتی. هەستی ڕۆڵە وەرە سەیری کە. مرتاحم لێرە کاک لەتیف. وەرە ڕۆڵە ئەمە مەجموعەیە ناوە بۆم داخلی سیستەمەکە کە بابزانم چیە بێ و چی نابێ. گوێم لێتە ناوەکان بڵێ ئەیبینم چاوم تیژە. من تێناگەم بەس تێبگەم ئەم کەمامانە چیە ئەی هاوار. کاکە ئەوەی من کاک لەتیف گیان هەموو جەماعەت ئەڵێن ڤایرۆس ڤایرۆس بەڵام ئەوەی من ڤایرۆس نییە کاکە من دەمودانم تێلم داناوە ئەم تێلەکان هەیە دایانێ. ئەزایشە گوێ بگرە هەست ئەگەر بەوانی گە هەڵەخەڵەتێم بە تۆ هەڵناخەڵەتێم. وایە. درۆ ئەکەی ڕاست ناکەی. نەوەڵای وایە. ئاخر ئەزانی چۆن مەڵێ ئەوە مودیر مۆحاڵێ حسابێ بە حەجمیش بێ پێ دەوێرم. وەڵا ناتوانی عەب مەبەستم تۆ گەورەی ئێمەی کاک لەتیف. سەیری کە ئەزا ئەزای هین مەکە با هەڵنەستم بۆ گوێ بگرە بەس دیقەت بەس نا نا مەترسە کوڕم خۆ ناو کوژم ناو خۆم ئەها سەیری کە لانی ئەم ناوانە ئەزانی چیم بۆ لێ ئەکەی کاک لەتیف تۆ بەس گوێ لەمە بگرە. ئەکیشێنم بەخوا. یا ئەڵڵا. ڕاوەستە نەجوڵێ ها پەلامار دێ وەرە وەرە کاکە وەرە گوێ بگرە پێش ئەوەی بچینە لای مامۆستا با من یەک شتان پێ بڵێم من لە ژوورەوە چیم وتێ کاکە لەگەڵ منا بن هەتا کەم دەمامکە بەستین وەڵای من خنکام بە قورعان. ئێ کورە خاکو قەیناخە دەچین بەس عەیب نیە بە پێی برین؟ نا کاکە گیان عەیب نیە کاکە وتم من ئەمڕۆژە دانەی دوانە کڕم کاکە وەڵای ئێوەش زەرەرتان ئێ کردم. بەخوا منیش شەرم دەکەم. کاکە شەرمی ناوێ دانێن بۆ من من لە ژوورەوە چیم وت ئێوەش بڵێن باش. کاکە ئەمە تابعی تو نیە چت گۆ ئەمە لەگە تو نیە. ئێوە دەی باشە. فەرموون. سڵاو مامۆستا. سڵاو قوربان. ئەتوانی بێینە ژوورەوە؟ فەرموون. وەرە کاکە وەرە. سلام علیکم. سلام سلام علیکم. بەخێر بێن. سلام علیکم. مامۆستا گیان یەک دەقەیە یەک دەقەیە پێش نووسینە هەر مەوزوعە چی مودیر دوو سێ جار ئاگداری کردیمەوە لەمەو دوا کەمامە قەدەغەیە. کەواتە مامۆستا گیان ئێمەش ها بۆ مەوزوعە هاتووین. برێزتان دەوێ. مامۆستا گیان خنکاین وەڵڵاهی مردین هەر یەکێکمان ئەبێ ڕۆژێ دوو بۆ سێ دەمامک بکڕین خدە وەزع نیە میتێ. کاکە جان ئەمن دوو سەعات سێ سەعات دەچمە ژوور باشە ئەنگۆ دوو دەقە سێ دەقە دەچم تەحەمول ناکا ئیدی بەمن چ دەرێ ئەمنیش بەشەرم. ئەی مامۆستا جان تەحەمول ناکرێ بەخوا تەحەمول ناکرێ کە دەچینە ژوورێ بە هێڵنج دێینەوە دەرێ ئێ وەڵڵاهی بۆنەکەی ئەوەندە ناخۆشە کە دێ لەسەر قادرمەکانەوە بۆنی دێتە خوارێ. باشە دەتانەوێ چ بکەم یەعنی پێ بلێ. ئەمە فەرمانبەرین ئەمە کتابەش دەڵێن هەتا تەواو دەکا هەتا ئیمزا دەکا ئەمە لە تەنکیش ڕادەوەستین وەڵڵا بۆنی ئەوەندە ناخۆشە بۆن پیسەی بۆگەن لێ دێ ئێمە چ بکەین ئەمەش ئینسان خۆ ڕۆبۆت نینە. بۆن چیە؟ باشە با پرسیارتان لێ بکەم بە مدیرێکی خراپە؟ نەوەڵا. نا. هاوکارتان دەکا یان نا؟ بەڵێ. ئێ بۆ نەکە چی کەمە کێشە؟ مامۆستا گیان بۆ نەگبەتەکەی ژوورەکەشی دوو بە سێیە کە ئەچی بۆ لای ئەمە ڕێک لە تەنیشتیا بوەستی ئینجا بینی خۆمان بێ قسە زۆریش ئەکا دە دەقە چارەکی ڕاتەگرێ وەڵڵاهی خنکای. ئەوە کێشە نیە بۆ نابتە کێشە ئەگەر هەر مەوزوعەشکە هەیە پێم بلێ لەوەی زیاتر بڕۆن. ئاخر دە تۆ. بۆ تۆ ئیزعاجم مە ئەدێ ئەدێ ئەها ئەها وانی پێغەمبەر پێغەمبەر ساغ نەبێتەوە بە سەرما باشە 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 ساغەوە باشە بە قوربان ها ها دەبڕ دەبڕ باوکی من ئەوانە بۆ داخلی سیستەم بکە دەبڕ بزاغ ئافەرم کەرانی تێناگەمە هەیەوە ئەمە چییە؟ دەی لەتیف بیرکەرە بزانە سەبەبەکەی چییە؟